ئەم کێشەیە لە تاکەوە دەست پێ دەبینیت هاوڵاتیەک بەسەر شۆستەکەیا ئەڕوا دەبێک ئاوی پێ فڕێیە لە هەمان کاتدا شوێنیش دانراوە بۆ خاشاکەکە دوکاندارێک هەر لە بانی تا ئێوارە ئیش ئەکات هەرچی کارتۆن و زبڵ هەیە فڕیاتە سەر شۆستەکە و سەر جادەکە کە ئەنەما شارەوانی دانراوە بۆ خزمەتی ئەوە سیاری پێ ئاوەکە خواتەوانی و جامەکە کاتەوە دەبەکە فڕایە جگەرەیەکی پێ فڕێیە شوێنیش هەیە ئەمانە ئەگەڕێتەوە بۆ ناڕۆشنبیریەت باشە تۆ بۆچی بەرپرسیارەتیت نییە بەرامبەر بە دوو مەتر سێ مەتری خۆت هەم دوکان بێ هەم بازار بێ هەم عربانە چیەکان بێت هەر خۆت خودی خۆت تۆ خۆت لە ماڵەوانەیە ئەگەر هەفتەیەک خۆت نەشۆی بۆنت لێ دێت هەر چواردەوری خۆت بێزارە بێت بەڵام تۆ حسابیەوە ناکەی ئایا ئەم هەموو خاشاکە فڕێنە سەر جادە بۆن ئەکات ماوەیەک لەمەو پێش شارەوانی پاکی نەکردەوە جادەکانی پاک نەکردەوە یعنی سلێمانی بوو عمل خۆڵە بەڕاستی بەڕای من من ناڵێم ئەمان وەکو ئەوەی کە ڕێگە خۆشکەرێک بێ بۆ یاسا و بۆ حکومت بڵین کە سەر چۆن زەریبەم لێ ئەسەنێ یا شتمان لێ ئەسەنێ نەک بڵێەوە نا بەڵام با غەرامەیەک هەبێ لە هەموو دنیا وایە کاکە لە هەموو دنیاە کە یەکێک شتێک فڕێ ئەیگرن ئەڵێ بۆ بۆ وڵاتەکەی خۆت پیس ئەەکەی ئەم ئەمە ڕۆشنبیریەکی تاکە پێویستە لە پەروەردەوە سەرەتا لە ماڵەوە باوکو دایک ئەساسە بێ مناڵەکانیان فێرکەن فێری بکە بەسیترین شت فێری بکە شت فڕەمەیە ئەم مناڵە کە چۆ مێشکەوە شت فڕێنیاوە هاتە مەکتەب و مامۆساش پێی وت تەواو کاغەزێکی سپیە ڕێک تەب ئەبێ لە مێشکە جارێکی کە فڕینە من فڕینێم تۆ فڕینی ئەو فڕینە وڵاتت پاک و خاوێنە بێت و تەواو. بێگومان تۆ سینەما لە هەر وڵاتێکا سینەما بە مانای سینەما ئەو هۆڵە کە پێ وترێ سینەما لە هەر وڵاتێکا سینەما نەما ڕۆشنبیریەت بوون بوو نامێنێت جۆزیف ستالین بەو هەمووینەی خۆیوانێ ئەڵێ چی هێز و چەک و سەرباز و تەقەمەنی هەیە لێم بسەنەوە تەنها سینەمایەکم بەنێ هەموو هەموو جیهان داگیرەکەم کەواتە ڕۆڵی سینەما بزات لەم ڕۆژەدا بۆ هەموو بوارەکانی ژیان تەنها تەنها ینی ژینگەپارێزی نەبێ بۆ هەموو بوارەکانی دنیا سینەما تاکە ڕێڕەوێکە کە بتوانین ئێمە سوودی لێوەربگرین ئەمە بێجگە لەوەی کە تۆ وەکو ڕۆڵی پەروەردە پێشتر باسم کرد ڕۆڵی خێزان ڕۆڵی کۆمەڵ خۆی هاوکاریکردن هاوڕێتی من هەر تۆم ناوێ بۆ هاوڕێتی من برادرم هەبووە شتی فڕیاوە خۆم پێم وتوت ماڵی گەرەوانێ عیبە دوو کەسی کە بمان بینێت ئەوانی چاو لێ ماکەن بەڵام کە بینیت هەڵەدەگەتەوە ئەویش چاو لە تۆکە بێگومان بێگومان سینەمای ژینگەیی ئەتوانێت ئەو کارە بکات چونکە ئەچێتەوە ماڵان ئەچێتەوە ناو هەموو ماڵێک هەموو تاکێک زیاتر تەسیری شێبێ لە پەروەردە و لە خێزانیش.